ئێرە کوردستانە خاکی بابوو بە پیرانە ئێمە کوردین سەربڵندین دۆستی ئازیز تەنها شاخەکانمانە دوژمن زۆرن سەگ و گورگەکان بۆرن عەرەب و فارس و تورکی سەرشۆڕن ئێرە کوردستانە خاکی شەهیدانە هەرچیتان کرد سوودی نەبوو ڕەگی کورد لەم خاکەداوە چەقاوە بە خوێنی ڕۆڵەی کوردانە و دراوە ناتوانن وەبکەن کورد نابین هەر کورد بووین و هەر کورد نابین ئێرە کوردستانە ئێرە کوردستانە ئێرە کوردستانە بژی کورد بژی کوردستان ئەگەر لە شم سەد پارچەکەن بمدەنە شێر گولە و ڕەگبە قسەی دڵم دێتە سەرزاد کوردستانم وڵاتێکە نابێت بە چوار